گەر زانیاری زیاتر لەسەر پێشانگەکە بماندەیت. بەڵێ شوان سلاوتان لەبێ ئەمڕۆ لە سلێمانی یانزەهەمین پێشانگای نێودەوڵەتی سلێمانی بە سەرپەرشتی پارێزگاری سلێمانی کرایەوە. پێشانگاکە ئەم سەرلەبەیانی ئەمڕۆ کاتژمێر یانزە لەلایەن پارێزگاری سلێمانیەوە کرایەوە بۆ ماوەی چوار ڕۆژیش پێشانگاکە بەردەوام دەبێت. ئەگەر زانیاریت هەبێ بەڵێ هاوکار، چەند کۆمپانیا بەشدارن لەو پێشانگایەدا؟ زیاتر کۆمپانیاکان کۆمپانیای خۆماڵین یاخود کۆمپانیای دەرەوە بەشداری تێدەکەن؟ بەڵێ شوان، وەک لە ڕاگەیەنراوی سەرپەرشتیارانی پێشانگاکە تا ئاتۆکە ژووری بازرگانی و پیشەسازی سلێمانیە 150 کۆمپانیا لەم پێشانگایەدا بەشداری کردووە. لەو 150 18 کۆمپانیان کۆمپانیای میسریەکانن، 24 کۆمپانیان کۆمپانی ئێرانین. ئەوەی کە دەمێنێتەوە کە دەکاتە 142 کۆمپانیا کۆمپانیای خۆماڵی و کارگە خۆماڵەکانن لە هەرێمی کوردستان. شوان ئەوەی دەمەوێت باسی کەم، ئەم ساڵ جیاواز لە ساڵانی تر تەنها کۆمپانیا میسری و ئێرانیەکان بەشداریان کردووە، کە ساڵانی تر کۆمپانیا تورکیەکان بەشێکی گرنگیان لەم پێشانگایانەی هەرێمی کوردستان و سلێمانی داگیر دەکردووە. ساڵانی ڕابردوو هەندێک لە کۆمپانیای بیانی و ئەوروپیەکانیش داهاتن، بەڵام ئەم ساڵ بەهۆی ئەو شەڕەی لەگەڵ داعشدا هەیە لە سەر سنوورەکان، دیارە کۆمپانیا بیانیەکان لە ترسی ئەمنی نەهاتوون. وەکو خۆیان باسیان نەکرد کاریگەریەکی گەوری کردۆتە سەر پێشانگاکە، جگەلەوەش قەیرانی دارایش کاریگەریەکی تری سەر ئەم پێشانگایە. ئەوەی ئەمڕۆ ئێمە دەیبینین پێشانگاکە چۆڵەیەکی زۆری پێوە دیارە. سەردانی هاوڵاتیان و بازرگانان بۆ پێشانگاکە لە چاو ساڵانی ترا بە ڕێژەیەکی بەرچاو کەم بۆتەوە. ئێستا وا نزیک دەبێتەوە لە کاتژمێرێک پێشانگاکە کراوەتەوە، بەڵام بەشێکی کەم لە هاوڵاتیان هاتون بۆ سەردانی پێشانگاکە. و ژماری کۆمپانیا بەشدارەکانیش چۆڵەوانەیەکی زۆری پێوە دیارە لە چاو ساڵانی ڕابردوو، کە دەمانبینی جۆرەها کۆمپانیای هەموو بوارەکان لەم پێشانگانەدا بەشداریان دەکرد. بەڵێ هاوکار یاسین، نوچەکانی ئێنارتی لە سلێمانی، گەلەکسپاس بۆ زانیارینتان.